ئەی بەین و بەین ئەڵا جوانن زولف و پەرچەم و لێوی، کەینێ بۆ من بەردەگرێ باغی هەنە عەروسێوی، شێت و دێوانە کردم باڵای بەرزی وەک مێوی، وەختە سەرم ماڵ بگرم ڕووبکەمە شاخ و چێوی، دەم کوژن دەم سووتێنن ساتێ هەڵناکەم بێوی، دەڕوا دەچێتە کانی لە شار دەکا چارشێوی. ئەی بوویمە وەلی دێوانم دەسووتێم لە تاو شەمێ، لە تاو بەژنێ باریژی دەناڵم هەموو دەمێ، سەر و ڕدێنم سپی بوون لەگەڵ گریان و غەمێ، شەو و ڕۆژ لە ماڵەیە نایەتە ناو عالەمێ، زۆرم عەول لە دوودا بێفایدەیان نایگەمێ، داوام لێ کرد بۆ ماچێ دەیگۆ لە کۆن ناتدەمێ، ئاوات و ئارەزوومە بێتە باوەشم کەمێ، دوو شەمامەی سەرسینجی بەدڵی خۆم دەستیان دەمێ، عاشا دڵداری ناکەم لە پاش چاوی مریەمێ، بۆ ئارەم شێخانی مەشهوری نێو عالەمێ، ساڵیادی ئارامیم لە دڵت مەگرە هیچ غەمێ. هەزار ماشەڵا جوانم چەند دڵ پاک و سادەیە، بە ڕۆژ قەولم پێدەدا بۆ شەوێ ئامادەیە، چێ ئەمن و ئەو کچەیلێکە زۆڵ و عەرام زادەیە، دڵدارم خۆشەویستم دڵم تێنووی بادەیە، بۆ پێم ناڵێ چی چارەی ئەو دڵە ناشادەیە، عەشق و خۆشەویستی تۆم لە دڵدا بێڕادەیە، بە قوربانی تۆی دەکەم هەرچی ماڵ و مادەیە، سەروەت و ماڵ و سامان لام بێ ئیستیفادەیە، تەنیا لوتفی تۆ هیوای ئەو دڵە ناشادەیە، تەنیا لوتفی تۆ هیوای ئەو دڵە بێمرادەیە، سڵاو لە ئارام شێخانی و هەرچی لەو ساڵیادەیە، بۆ سەعدی گەردیە ئەویش وەک مسادەیە، چێدش بە دیداریە زۆڵە عەرامزادەیە، تاکا گەیلان پێی خۆش بێ ئینزیبادا مادەیە. هاي لعمري من داڵیەوە عەشقی ئەو نەعزەنینم، تازە تا ڕۆژێ دەمرم کۆیلەی ئەو چاوەشینم، دەست هەڵناگرم لە بەعاڵای تا لەسەر ئەو زەمینم، دەڵێمە یاری چاومەست سوێن بە ئیمان و دینم، قەت ناتوانم عیشقی تۆ دەرکەم لای دڵ و سینەم، دایمە یادی تۆ دەکا ئەو دڵە پڕاسرینم، لە تاو بەژن و باڵاتا ئەو هەموو گریە و شینم، لە دووری چاوی تۆیە گەر بێزارم لەو ژینم، بەس بە تۆ ساڕێژ دەبێ ئەو هەموو زەعم و برینم، ساڵیادی ئارامیە سڵاو لەو برایە شیرینم، بچووشی عومەر گەردیم تا لەسەر ئەو زەمینم، ئەو سەدیقەم خۆش دەوێ مەمنونی ئەو چاوشینم، ئەو هەرێمم خۆش دەوێ سوێن بەو ئیمان و دینم. چەند بەندی لە باڵای جوانم، کراسی کوردی ڕەنجین، ماسی سەر کوڵمەی خۆشم، شیرنترن لە هەنجین، لەبەر دوو زولفی دەمرم، هەر وەک ماری لە زەنجین، لەبەر سەر کوڵمەی دەمرم، دەڵێ سێو لە عەلەنجین، لەبەر جوزمەم چی دەمرم، هێند خڕن پڕ بە چەنجین، لە دووری بەژن و باڵای کەوتم غەم بە عەر و غەمگین، بۆ خوازبێنی دەنێرم هەزاران پیاوی سەنجین، یان دەبێ بۆ یەکتر بین یانە بۆ قەبری تەنجین، ڕۆژێک دیار پێک دەکەین بەڵام نازانم کەنجین، لە دووری یەکدی دایم تەواو مات و بێدەنجین، ساڵیادی ئارامیان قەتی نەبینم غەمگین، لە خۆشی ئەو مورسلەی دەیڵم کەلیمەی ڕەنجین، بژیم ئەمە شێخانی پیاوی گران و سەرێژین. ئای لە ڕێیش خو دڵداری بۆ ساتێکی نەسرەوتم، پیر بووم تاقەتم نەما ئەوەندەی بەدوا کەوتم، خۆزگە بۆ تەنیا شەوێ لە باوەشی دەخەوتم، زۆرم هەوڵ لە دوودا فایدەی نیە سەر نەکەوتم، ئیدی وازم لێنا لامدا لە ڕێگای چەوتم، تازە دڵداری ناکەم هەتا کووادەی مەوتم، بوویمە سۆفی و خەلیفە شەو و ڕۆژ لە مزگەوتم، لۆ لای ئارامیاتم لە ماڵێ بەڕێکەوتم، دەیڵێم بۆ کا قادری بەدەنگ و ئادا و سەوتم، قوربانی شێخەی بێم پارە و ماڵ و دەستکەوتم. سیری بەندی داوم پەروانەی بەڵ شکاوم، مەسیری بەندی داوم پەروانەی بەڵ شکاوم، ناڵەی دەمێ وارانێ فرمێس دێنێ لە چاوم، بە تیری تۆ یە چاو ڕەش لە خوێنی خۆم گەوزاوم، ڕەنگم زەیر فوو زەردە وەکو جیای بەر هەتاوم، یەک ڕۆژە ڕێ گالەڕ وەکو تەک کوتەی هەناوم، یەکجار پێم بێ ڵێ چۆنی و دوو جار دەڵێم سەرچاوم. وەڕێمە ئەو بەهارە بێتەوە گەزیزە شەو بۆ نێرگز لەو باخەی بڕ وێتەوان، دەترسێم لە بەختی من زستان هەر نەب ڕێتەوە، ئەو خەمەیوە کو بەفرە لە ناخم نەت وێتەوە، چی بکەم غەمی دووری تۆم لە دڵ ناڕە وێتەوە، دڵ مەریزا رام نابێت تەنیا تۆیدا وێتەوە، هیچ دڵسۆزک شک نابم جێگای تۆ بگرێتەوە، سەیرێکی یاخ یەکەت کەم زانە چیت بیر دێتەوە، زام و عەشق و ئەوینی ڕابردوو دەک لێتەوە، زانیارە و کۆر دەی بگرە تازە و قم دەک لێتەوە، چون ساڵیادی ئارامیە لەبیرم ناچێتەوە، هەر پایەدار بێ خەلیل بەندم مەویر دێتەوە، نەخۆشە لە جێدایە خوایە زوو چاک بێتەوە. تۆ دڵخۆش و ئاسوودەی من غەمبار و کزومات خۆشم دەوێ، بەڵ ژیان لە یادی تۆم. هەموو کات بەخوای لێدوە ڕزناو ساڵێک دابنی شەم لەلام جوانی وەک تۆی تێدانێ شاری منە لەو قەڵات ئەگەر نەما ڵێ دەردەی دنیا دێتە تەماشا لەو گەنجانەی لای ماڵتان هەمووی دێنە سەر ڕێگات هەر کەس باڵای تۆی هەبی بەختەوەرە لە حەیات دەسەڵ ناکرد لە باڵات بۆ چێ بچی دێم لە دوات شێت و دێوە نەی تۆمە ماچێکم لێ بە خەڵات ماچی سەرکوڵ مەتخۆشە شیرن ترا لە نەبات ئاوا تووە ڕەزومە دابنیشین بە ئیسرعات تێرد لا دەست بگرم ماسکەم سەرکوڵ من تەڵات خوا دەکاتۆ بۆ من بیا و کات دەگەم بە ئاوات بۆ کاگارم شێخانی لێم کەوی دەر دوو بەڵات بەندەی سەعدی گەردیمە سەر بەرز بێ لە حەیات لەگەڵ دیدار زەنگەنەی وا بۆی دەڵێم ئینزیبات کاگەیلانی شێخانی غولامی تۆم هەموو کادن. دڵدارم ناسیم لەفا هیزبووچی دەڵێمە زانت بم چەند جوانویە سکسوچی هەزار خۆزگەم بەو کەسەیا تۆی دەبا بە بووچی ئەو هەموودا زەد لەچی وا هەست دەکەی بچووکی دوێنێ چاو پێکەوت دیتم لەسەر لە لووچی هەزار ماشەڵ ڕازوانی دەڵێ کۆتری تروشی ناوێرم پێت وێ ماچێ دەڵێ لێم لا دەستوچی دەڕوا خۆیدا لەنجێنێ وەک سەیارێ ساسوچی سوساڵیادی ئارامیا ئازا و مەردوو چاپوچی قوربانت بم عومەر جان دوایە پێم ناڵێ سوچی. چراخانی شارەکەم دەوەرای دڵدارەکەم چراخانی شارەکەم دەیدەی ڕوخساری ڕۆژت هەڵدێ بۆ شەوگارەکەم دەیدەی ڕوخساری ڕۆژت هەڵدێ بۆ شەوگارەکەم. سەر کوڵمەت دەرەوشێتن وەچی یاقوت و دوڕی دێوڕادەوەری بەلەنجا دەڵێی بەرخ و کاوەڕی یاخوا وێرانە ماڵبی بۆ وا بێدەنگ و کڕی لەگەڵ خەڵکی ڕووخۆشی لەگەڵ مسارد و سوڕی دوێنێ کە ڕووی تۆ بینی کاتێ سەرت هەڵبڕی بە گۆشەی چاوی مەستت پەردەی دڵمت دایە دڕی دەزانم لە تا جوانیت دەمرم بە کت و پڕی هەزار نەعلەت لەو کەسەی من و تۆی لێک دابڕی دەکەی بە قسەی بەدکاران بڕۆی و لێم هەڵفڕی بەدکاران زمان لووسن تۆش سادە و خۆش باوەڕی خوانەکە بۆ من نەبی بەسەر خۆم دەکەم قوڕی دەست هەڵناگرم لە باڵات با لێم دەن بە تاوەڕی ساڵیادی ئارامیان دەیڵێم بە گەرم و گوڕی بۆ کاک سەدیق شێخانی ئەشهەد و شێرە کوڕی نەخۆشی ئەو هەرێمەی سەدام دێ وەک تابڕی سەدام دێ وەک تابڕی. ژاکاو بە. لە بەرزەی زولف خاو بەژن و باڵای هەڵچووەم بوویتە چنار و لاولاو هەر دەڵێی مانگی چواردەی دیاری لە نێو هەور و ساو ئەو زولفەت لەسەر شانت کردووە پەرش و پڵاو سوندم خواردیە بە دیاری بۆت دێنم زوو تێ پێڵاو هەتاو عیشق و جوانی تۆ دەسووڕێم وەک کۆتری فاو شێت و شەیدای جوانیتم هیچت نایەتە بەرچاو ئەتۆ لە کەیف و شادی من غەریب و لێقەوماو جارێ بەزەیت نایێ بەمنی غەمبار و داماو سوێند بە دین و ئیمانم دڵم پڕە لە زووخاو بۆ مرسل بیەم یا هەروا هەڵدەکەوێ پیاو بەندەی بەمە شێخانی لە تۆ دەکەم سەد سڵاو کاک ئەمەیە بەللۆن بە گۆرانی گشت و خاو بە گۆرانی گشت و خاو. ئای هەزار خۆزگەم لەو خاڵەی وع لە سەری کوڵمەتا هەمووی لە تاو زمانی تاو زەرگ و دڵم لەت لەتا شێوەک من تۆی خۆش دەوێ دایمەن بۆت بە حەسرەتا بە قوربانی تۆی دەکەم هەرچی ماڵ و سەروەتا لە دارەی ئەو دنیایەی شێوەک و من نیگبەتا من و تۆ لە یەک دوورین بۆ یەک نابی زەحمەتە نازانم بۆ ئەو خەڵکە بەمن و تۆ ناڕەعەتە ئەوەی دووگڵان لێک دەکا هەر قابیلی نەعلەتە جوانی وەک تۆم نەدیتیە لەناو ئەو مەملەکەتە بۆ موسلیم گەردیە بەندەی وا لە خزمەتە شادی قادر گەردیە بە سام و بە هەیبەتە بۆ شێخە شێخانی ئەوە ئەنگە تایبەتە کا خەلیلی شێخانی دەڵێی سەرۆک حکومەتە دەڵێی سەرۆک حکومەتە.